Istnija za nič raja, vreme v medu brvaja, tebe košin bojak sami, ješ koktejnu avadani. من دلیر کریمم کاندیدی ژمارە 6 لە لیستی ئازادی ژمارە 164 برنامەی کارکردنم بریتیە لە داکۆکی کردن لە قوربانیانی ئەنفال و جینۆساید و موچەخۆران و فەرمانبەرانی هەرێم بۆیە داواکارم لەسەر جەم خەڵکی کوردستان بە گشتی و گەرمیان بە تایبەتی دەنگمان پێبدەن بۆ ئەوەی وەکو چۆن لە ڕابردوودا لە خزمەتتاندا بووین لە داهاتوودا شەڕی بەرژەوەندیەکانتان بکەین.